بەرزان خوشستانانیم زیاده بەسی وەکین لە مۆبایلی هواوی و گەلاکسی چۆن کاتێک کەسێک تەلەفۆنەکە ڕەسمی و کەسێک لەسەری پێشلە ئایفۆنە باسم کردووە ئاسینە سەر ئایکۆنی بەرنامەکە پاشان ئاسینە بەشی کۆنتاکت لێرە بۆنم لە ناوی کەسێکمان ئەوێت هینم بکەین کە تەلەفۆنی کرد ڕەسمەکەی لەسەر بێ بۆنم لە ناوی کەسێکە ئێمە ئێستا ئەمە ئەکەین پاشان دێنە خوارەوە نووسراوە مۆڕ لێرەدا ببورن ئیدیت ئەکەین ئیدیت پاشان لێرەدا چی ئەکەین ئێمە ئەم بەشە ئەکەین وێنەیەکە هێنین ئەم وێنەیە پاشان چووز گەلەری پاشان ئەمە ئەکەین پاشان بۆنم لە ئەم وێنەکەی دیاری ئەکەین و سەیڤ ئەکەین ئیتر هەست کاتێک تەلەفۆنی کرد ئەوە ڕەسمی ئەو ڕسمەی دەسەکە بە خۆمان هەمومان بژادەوەی نەچی بەسەر بەرنامەی ئایکۆن و کۆنتاکتەوەی ناوەکانی تیا یان لێرە شەو بچی فەرقی نییە یانی لێرە شەو ئەتباتەوە هەمان شوێن بۆ نمونە هەر ناوێکت بوێت پاشان ئەو ئیدیتە بکە بە هەمان شێوە توانی ڕەسمەکەی بگۆڕی ئەچێ سەر ئایکۆنی تەلەفۆنەکە پاشان چێ بەشی کۆنتاکت بۆ نمونە لێرە تۆ ناوێکتەوێت یەکسەر دەستی لەسەر ڕاگرە پاشان بەشی وێنەیە پاشان گەلەری لێرە دەوێنەی کەسەکە ئەهێنین پاشان دەناکەین یان چی بکە هەر لەو بەشەیە ئاوە دەست ڕاگرە دەست لە ناوەکەی بە ئەم حەرفی ئایەتە پێشەوە ئیدی تەکەین لە خوارەوە ئەمەش ڕێگایەکی تر ڕێگایەکی دووەم ئەم بەشی کۆنتاکتە ئەمە توانین دەیبەزێنی لە پلەی ستۆر بۆ منە ناوێکتەوێ پاشان لێرەدا ئەتوانی چی بکەی قەڵەمێک هەیە لەسەرەوە ئەوە ئەکەی پاشان لێرەدا ئەم پیکچەیە یعنی لێرە چووس فۆتۆ وێنەیەک ئەهێنیت لەگەلەریەوە بۆ نمونە پاشە وێنێ ئەخێ سەر تەلەفۆنەکە ئیتە هەر وێنەیەکت بوێ ئەم ئایکۆنە ئەم کۆنتاکتە پرتەقاڵێش ئەمە بەنامەیەکی کێ بۆ نمونە ئەم ناوەت ئەوێ یەکسەر چیەکەی لە خوارەوە ئیدی تەکەی بە هەمان شێوەی پێشوو یعنی بەسێ ڕێگە توانیمان پاشان گەلەری بەسێ ڕێگە توانیمان وێنە بخێنە سەر ئەو کەسەی کە تەلەفۆنمان بۆ ئەوکاییوە دەرم سوودی هەیە بۆم لێ